باس لە سەلامەتی خۆراک دەکەین، تا چەندێک پێویستە بایەخی پێبدرێ، شێوازی هەڵگرتنی خواردن و ئەو خواردنەوانی کە ئێمە لە ژیانی ڕۆژانەماندا وەکو پێداویستێکی ژیانمان بەکاری دەهێنین. ئێمە باس لە کۆگاکان دەکەین، دواتر لە کۆگاکانەوە ئەم بەرهەمانە دەچنە دوکانەکان، لە دوکانەکان چۆن هەڵدەگیرێ و دواتر ئێمە لە ماڵەکانماندا چۆن بە شێوازێک هەڵی بگرین لە جیاتی زیان سوود بە ئێمە بگەێنێت. کاک لەشکر حەمید، ئەندازیاری خۆراک، ڕاستەوخۆ لە بەیانیت باش کوردستان و لە ستۆدیۆکانمانەوە لەگەڵ ئێمەدا میوانە. کاک لەشکر، بەخێربێی. زۆر سپاس. سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی. تا چەنێ گرینگە لە بابەتی سەلامەتی خۆراکدا ئێمە بایەخ بە شێوازی هەڵگرتنی خۆراک و خواردنەوەکانیش بدەین بە گشتی؟ دەست خۆش بێ. سەرەتا گەر ئاماژە بە ئەوە بکەین سەلامەتی خۆراک چییە؟ سەلامەتی خۆراک بە شێوازی گشتیەوەیە کە ئەو خۆراکەی کە بەرهەم دێنێت، چ ئاژەڵی بێت چ نەباتی بێ، لە کێڵگەوە یان لە ئەو شوێنەی کە لێی بەرهەم دێنرێ بە شێوازێکی سەلامەت بەرهەم بێنرێ و شێوازی گواستنەوە و ئامادەکردنی هەتا ئەو کاتەی گاتە دەستی بەکارهێنەر، واتە ئێمەی هاوڵاتی کە خۆراکە ئەخۆین، ئەبێ لەژێر چاودێریا بێ، هەم لە ڕووی سەلامەتی هەم لە ڕێگەی شێوازی گواستنەوە و هەڵگرتن و مامەڵەکردن لەگەڵی، هەموو ئەو موادە کیمیانەی کە بۆی بەکاردێنرێت تا چەند سەلامەتن. بۆ نمونە تۆ خۆراکێک کە لە کێڵگەیەک بەرهەم دێنرێ، ئەگەر ڕێژەیەکی زۆر دژە مێرووەکانی بۆ کاربێنرێ، pesticide ەکانی بۆ کاربێنرێ، ئەگەر پشکنین بۆ خۆراکە نەکرێ، ئێمە خۆراکە بخۆین بە دڵنیاییەوە ئەگەر بە شێوازێکی تەندروستیش هەڵبگیرێ، لە پلەی گەرمی گونجاوە هەڵبگیرێ، کاریگەری ڕاستەوخۆی بێ لەسەر تەندروستیمان، یان هەموو ئەو پێکهاتانەی کە بەکاردێنرێ بۆ خواردن، بۆ نمونە ئەگەر ئەو بەروبوومە کشتوکاڵیەکان کە بەرهەم دێنرێ ئەگەر ڕێژەیەکی زۆر پەینی کیمیایی بۆ بەکاربێنرێت، ئەمە واکا ڕێژەی نیترات ئەگەر بە شێوازێکی عەشرایی پەینی کیمیایی بۆ بەکاربێنرێ واکا ڕێژەی نیترات لەناو بەروبوومەکانا زۆر بێت، بۆ نمونە لەناو گێزەر، بە ناو بەروبوومە سەوزەواتەکان، پیاز، پەتاتە، ئەمانە کە ئەمە بە دڵنیایەوە کاریگەری بێت لەسەر تەندروستیمان. واتە بە شێوەی گشتی توانم بڵێم ئێمە تەنها شێوازی هەڵگرتن و گواستنەوە کاریگەری نییە لەو کاتەوەی کە بەرهەمە کشتوکاڵیەکان، بەروبوومە خۆراکیان، ئاژەڵەکە بەرهەم دێنرێت، ئەو خۆراکی کادرێ بە ئاژەڵەکە کاریگەری ئەبێت لەسەر تەندروستیمان. بە دڵنیایەوە بێ سلسیلەیەکی سەلامەتیە هەمووی کۆنترۆڵ بکرێت بۆی کە کاریگەر نەبێت لەسەر تەندروستیمان. بە دڵنیاییەوە بەداخەوە لە هەرێمی کوردستان بە شێوەی گشتی دەتوانم بڵێم تاکو ئێستاش هۆشیارێکی ئەوتۆ نییە کە لە مارکێت و شوێنە گشتیەکان بە شێوازێکی تەندروست، ڕاستە زۆر شوێن هەیە زۆر بە باشی مامەڵی لەگەڵاکەن، بەس بە شێوازێکی تەندروست لە شوێنە گشتیەکانە ئەوەی کە تێبینەکەین بە شێوەیەکی گشتی زۆربەی شوێنەکان بەو شێوازە نییە کە پێی ستانداردەکان بێ. بۆ نمونە ئەو خۆراکانەی کە لە پلەی گەرمی ژوورا بێدانرێت، لە پلەی گەرمی ژوورا دانانرێ، لەبەر تیشکی خۆر دانرێت، لە دەرەوەی مارکێتەکە دانرێ، کە ئەمە بە دڵنیاییەوە خراپترین شتە، کاریگەری ڕاستەوخۆی بێ لەسەر پێکهاتەی خواردنەکە. زۆر جار ئەو پێکهاتەشی کە خواردنەکەی تێ هەڵگیراوە، بۆ نمونە ئەگەر بتڵێکی پلاستیکی بێت، بە دڵنیاییەوە پلەی گەرمی و تیشکی خۆر پێکهاتەی پلاستیکە شیەکاتەوە و ئەکات تێکەڵی مادە خۆراکە بێت، کە ئەمەش بە دڵنیایەوە کاریگەری بێ. یەک خاڵی تریش ئەوەیە کە بەداخەوە کۆگاکانیشمان زۆر جار هەنێ لە کۆگاکان بە شێوەی ستاندارد کۆنترۆڵی هەم حەشەرات هەم پلەی گەرمی هەم شێوازی هەڵگرتنی خۆراکان ناکەن. ئەمە بە دڵنیاییەوە هەم لە کۆگاکە و هەتا گاتە ئەو سارانەی کە گوێزێتەوە بۆ ناو مارکێت و شوێنە گشتیەکان کە پلەی گەرمی گونجای بۆ فەراهەم نەکرێت، بە دڵنیایەوە کاریگەری بێ لەسەر پێکهاتەی خۆراکەکان. زۆر باشە، دانە دانە دەمەوێت بێمە سەر هەر یەکیان، بەڵام با من لە کۆگاوە دەست پێ بکەم، دواتری تر لە کۆگاوە ئەم بەرهەمانە دەچێتە مارکێت و ماڵەکانی ئێمە. مەرجی ستانداردی کۆگاکان چۆنە؟ بۆ نمونە چۆن جیاوازی لە نێوان خواردنەکاندا دەبێت ئەگەر بۆ منە بابەتە شیرەمەنی و پەنیر بێت، بۆ نمونە ئەگەر بابەتی سەوزەوات و بابەتە کشتوکاڵەکان بێ، بابەتی گۆشت و بەرهەمە ئاژەڵەکان بێ، ئەمانە چۆن گۆڕانکاری دەبینێ لە مەرجی ستاندارتی کۆگاکاندا؟ گرنگترین شت ئەوەیە کە لە کۆگاکانە وەکو بەڕێز ئاماژە پێکرد جیاکاری بکرێت نێوان خۆراکانە، واتە بەپێی پلەی گەرمی و شێوازی مامەڵەکردن لەگەڵ خۆراکانە هەڵبگیرێ. بۆ نمونە ئەگەر بەروبوومی شیرەمەنی بێت پێویستە بە دوو جۆر هەڵبگیرێ. بەشێکی زۆری بەروبوومە شیرەمەنیەکان لە پلەی گەرمی بەڕادا هەڵەگیرێ، واتە لە پلەی گەرمی 0 بۆ 6، واتە بێ هەمان پلەی سەلاجەی هەبێت کە خۆراکە تیا هەڵبگیرێت بۆی کە پلەی گەرمی کاریگەری نەکات لەسەر بەروبوومە شیرەمەنەکان، چونکە بەروبوومە شیرەمەنەکان لەگەڵ گۆشت و هێلکە یان هەموو ئەو بەروبوومانەی کە ڕێژەیەکی زۆر ئاویان تیایە زۆر بە زووی تێگەچن، پێویستە بە هەمان دەرەجەی حەرارەی خۆی مامەڵەی لەگەڵا بکرێت کە بۆی دانراوە. بە دڵنیایەوە بەروبوومە شیرەمەنەکان لە کۆگاکانە پێویستە لە بەڕادا بن. ئێمە زۆر جار بەداخەوە بینین ڕاستە کۆگاکان بەڕادیان هەیە، بەڵام بەهۆی کێشەی کارەباوە، زۆر جار بەهۆی کەمی کارەباوە بەڕادەکە ئیش ناکە، کە ئەمەش بە دڵنیاییەوە کاریگەری بێ لەسەر بەرهەمەکە. و جۆرێک تر لە بەروبوومە شیرەمەنەکانمان هەیە، بە تایبەتی چەند جۆرێکی پەنیرە کە پێویستە لە پلەی بەستنا بێ، لە -18 بێ، واتە دوو جۆر مامەڵە لەگەڵ بەروبوومە شیرەمەنەکان دەکرێت. هەنێکان پێویستە لە بەڕادا بێت، هەنێکشان پێویستە لە پلەی بەستنا بێت کە لە -18. ئەمەش بەداخەوە لێساوە کە بەرەو وەرزی بەهار و بەرەو هاوینە ڕۆین لە هەرێمی کوردستان بە شێوەی گشتی زۆر جار گرفتی ئەوەیە کە بەهۆی ئەوەی پلەی گەرمی بەرزە و کارەبایەکی پێویست فەراهەم نەکراوە بۆ کۆگایانە بەشێکیان. کەمەش بە دڵنیای کاریگەری بێ لەسەر خواردنەکە و بەنسبەت گۆشتیشەوە بە هەمان جۆر گۆشت ئەگەر گۆشتەکە لە ماوەی 72 کاتژمێرا بەکار بێنێت واتە بە شێوازێکی fresh بخرێتە بازاڕەوە یان لە گۆشت فرۆشەکان بە fresh ی بفرۆشێت ئاسایی ئەگەر لە بەڕادا هەڵبگیرێت لە پلەی 0 بۆ 6 بەڵام ئەو گۆشتانەی کە بە بەستووی خرێتە بازاڕەوە پێویستە ئیش بە هەمان شێوە مامەڵەی لەگەڵا بکرێت لە پلەی ناقس 18 بێت. بەداخەوە ئەوەی کە تێبینی کراوە لە گۆشتە بە تایبەتی زۆر جار بەهۆی ئەوەی کە پلەی گەرمی گونجاو بۆ گۆشتە بەستووەکان یان مریشکی بەستوو یان ماسی بەستووەمانە فەراهەم ناکرێت دابین ناکرێت زۆر جار بێت هۆی توانەوە و خاوبوونەوەی گۆشتەکە کە ئەمەش بە دڵنیاییەوە هەموو بەرومێکی خۆراکی ئەگەر بەستی و خاو بۆ بای خۆراکی لەدەستایە و زۆر جار لە کاتی خاوبوونەوەی بەکتریا سەری گەشاکە تۆ جاری تری بەسێتەوە بە دڵنیایەوە لە ڕووی سەلامەتی خۆراکەوە نابێ. بەنسبەت سەوزە و میوەکانیشەوە بە هەمان جۆر پێویستە لە کۆگاکانە لە بەڕادا مامەڵەی لەگەڵا بکرێ واتە چونکە سەوزە و میوەکانیش بە هەمان شێوەی بەرومی گۆشت و هێلکە و شیرەمەنەکان ڕێژەیەکی زۆر ئاوی تیایە هەموو ئەو بەرومانەی کە ڕێژەیەکی زۆر ئاوی تیایە زۆر بە زووی تێگەچن پێویستە بە شێوازێکی تەندروست مامەڵەیان لەگەڵا بکرێ وە کۆگایەکی شتێکی تریشمانەیە کە ئەو بەرهەمە وشکەکانە بەداخەوە لای ئێمە زۆر جار وا هاوڵاتی مامەڵە لەگەڵ بەرومە خۆراکی وشکەکانەکە کە پلەی گەرمی کاریگەری نابێت ئەیش بە هەمان شێوە بە دڵناییەوە پلەی گەرمی گونجاوی بۆ دانراوە کە لە 21 بۆ 25 هەموو بەرومە وشکەکانیش ئەگەر لە پلەی گەرمی 25 بەرەو سەرەوە بڕوا مودەیەک مێنێتەوە بە دڵنیایەوە تێگەچێ بۆ نمونە ئەگەر ئێستا خواردنێک کە زۆر زۆر لە ماڵیش و لە شوێنە گشتەکانیش بەکاردێنرێت برنجە ئەگەر برنجێک لە پلەی گەرمی ژوورا بێت هەتاکو 25 پلەش بێت مودەیەکی زۆر ئەمێنێتەوە بەڵام ئەگەر لەسەر ئەو پلەیەوە بێ بە تایبەتی ئەو برنجانەی کە دەنکی خڕە پلەی گەرمیەکەی بگاتە سەر و 31 لە مودەیەکی زۆر زۆر کەمە ئەو برنجە بەسەرچێ و خراپ بێت تۆ سێریەکەی کە برنجەکە کڕی بە label و بە بەروار بەسەر نەچوو بەڵام حەشرە ناویا گەشەی کردو با خۆراکی لەدەستداوە برنجەکە شی بۆتەوە بۆیە بەدڵنیاییەوە پێویستە گرنگتریش لە کۆگاکانە پلەی گەرمی فەراهەم بکرێت یەک خاڵی تریش ناو کۆگاکانە پێویستە کۆنتترۆڵی هەموو ئەو حەشراتانە بکرێت بەداخەوە زۆر جار لە کۆگاکانە حەشەرات و مشک و جرج و ئەمانە لەناو کۆگاکانان کە ئەمەش بە دڵنیاییەوە لە ڕووی تەندروستیەوە بە هیچ جۆرێ ڕێگە پێدراو نیە چونکە ئەمانە سەرچاوەی گواستنەوەی چەندین نەخۆشین بۆیە پێویستە لەو بارەشا کۆنتڕۆڵ بکرێت و بەپێی ستاندارد بەرزی و نزمی کۆگاکە و دانانی خواردنەکان چەند لە کۆگاکە نزیک بێت لە دیوارەکەی لە عەرزەکەی بۆ نمونە بەپێی ستاندارد پێویستە 15 سانتیم لە سەروو زەویەوە بێت بۆی ڕوتوبە و هیچ بەرکەوتنێک لەگەڵ خۆراکە نەبێت بە ئاسانی هەر حەشەراتێک شتێک لەناو کۆگاکەیا بێ ببینرێت و بە دیواریش هەمان شێوە نابێت خۆراکان بە دیوارەوە کەبس بکرێت بۆی کە ڕوتوبە نەکا و بەکتریا لەسەری گەشە نەکات. باشە هەندێک لە بەرهەمە خۆراکیەکانی ئێمە لە وڵاتانی دراوسێوە هاوردەی دەکەین کاک لەشکر. مەرجی ئەو بارهەڵگرەی یاخود ئەو ئۆتۆمبێلی کە ئەم بەرهەمانی پێدەگوازرێتەوە بە هەمان شێوەی کۆگاکە پێویستە مامەڵەی لەگەڵدا بکرێت؟ بەداخەوە کە خاڵێکی زۆر زۆر سەرەکی هەیە شێوازی گواستنەوەی بەرهەمەکانە وەکو بەڕێز ئاماژە پێکرد بە دڵنیایەوە زۆر جارە بینین ئەو بەرهەمانە کە گوێزرێتەوە بە شێوازێکی ناتەندروست دەگوێزرێنەوە من لە ڕابردووە چەندین کۆنتێنەر خواردنم بینیوە بۆ نمونە لە سەربەتاڵا گوازراوەتەوە لە ڕێگا باران لێ باریوە و خواردنەکە تەڕ بووە وشک کراوەتەوە جارێکی تر بەکار هێنراوە کە ئەمە بۆتە هۆی خراپبوونی خۆراکە بۆیە پێویستە ئەیش بە هەمان شێوە بە سێ جۆر ئۆتۆمبیلی تایبەت مامەڵەی لەگەڵا بکرێت ئۆتۆمبیلەکان ئەوانە بێت کە بەستویەتی و پلەی ناقس 18 بێ نابێ لە ڕێگاش سیارەکە پلەکەی گەرمێک پلەی گەرمەکەی بژان بێتەوە پێویستە تیمی تایبەت هەبێت پشکین بۆ بەڕادە بکە لە سنوورەکان مەرجێ ئێستا بۆ نمونە و سیارانەی کێن بەپێی ئەو جۆرە بارەکان بێنن جۆری دووەمیانەوەیە کە بەڕاد بێت واتە لە سفر بۆ شەش بێت ئەیش بە هەمان شێوە پێویستە بۆ بەرومە خۆراکیەکان هەموو بەرومێکی خۆراکی کە هاوردە ئەکرێت لەسەر label ەکەی لێ نووسراوە پێی چی پلەیەکی گەرمی مامەڵەی لەگەڵا بکرێت جۆری سێیەمیشیان پێویستە هەر داخراو بێت ئەگەر خۆراک وشکەکانیش بێت بەڵام بەداخەوە ئێمە کە تێبینیمان کردو زۆر جار بەسەر کراوە تیشکی خۆر لێیات و ئەگەر هاوین بێ ئەگەر زستان بێ باران و ڕتوبەت کاریگەری بێ لەسەر خواردنەکان بۆیە بەداخەوە توان بڵێمەوەش هەنێ جار گرفتی هەیە. باشە ئەو بەروارە بەسەرچوونەی کە لەسەر خواردنەکان یاخود خواردنەوەکان ئێمە دەیبینین بەپێی شێوازی هەڵگرتنی دەشێ پێش بکەوێت؟ بۆ نمونە ئەڵێت مانگی سێ ئەمساڵ expire دەبێت یاخود بەسەر دەچێت ئەگەر بە شێوازێکی هەڵە هەڵبگیرێت ئەکرین بڵێن پێش وەخت بەسەرەچێت؟ بە دڵنیاییەوە shelf life ی هەموو خواردنەکان کە دانراوە بەپێی ئەو ستانداردە دانراوە کە بەو شێوازە مامەڵەی لەگەڵا بکرێت کە پلەی گەرمیەکەی بۆ فەراهەم کراوە بۆ نمونە ئێستا ئەگەر باسی ماست کەین ماست پێویستە لە پلەی گەرمی 0 بۆ 6 هەڵبگرێ تەمەنی 21 ڕۆژە بەڵام ئەگەر بێت و لە دەرەجەی حرارەی 15 هەڵیگریت بە دڵنیایەوە لە ماوەی 7 ڕۆژ بۆ 8 ڕۆژە ماسەکە بێتە هۆی خراپبوونی هەروەها بۆ بەرومە شیرەمەنیەکانیش بۆ نموونە شیرانەی کە بەستەرەی بۆ کراوە تا پلەی گەرمی 90 شیرەکە کوڵاوە لە وڵاتانی دراوسێوە هاورداکرێت لە دەبایە ئەگەر لە بەڕادە هەڵگری بە دڵنیایی و هیچ کێشەیەکی نیە تا 20 ڕۆژ توانی بەکاری بێنێ پێ ئەو بەروارەی کە بۆی دانراوە بەڵام بە دڵنیاییەوە گەر لە دەرەجەی حرارەی ژوورا داینیت ناگاتە دوو ڕۆژ شیرەکە خراپ ببێت ئەبێتە هۆی گەشەکردنی بەکتریا واتە ئەتوانین بڵێین. تەنها بەرواری بەسەرچوون پێوەر نییە بۆ خۆراک، شێوازی مامەڵەکردن لەگەڵ خۆراک پێوەری ئەساسیە ئەنجا بەرواری بەسەرچوون. باشە با بێینە سەر مارکێتەکان کاک لەشکر، زیاتر بابەتە خواردنەوەکان دەبینین کە لە بەردەم مارکێتەکاندا دادەنرێ چ ئاو بێ چ خواردنەوە گازەکان بێ چ لە شوشەیە بێ چ لە دەبەی پلاستیکیا بێ و هەروەها چۆن بڵێ چی لە قوتوشا بێ ئەمانە چۆن کاریگەری لەسەرم خواردنەوانە دروست دەبێت بۆ پێیکە جاری وهەیە ماوەی سێ مانگ ماوەی چوار مانگ لە پێش تیشکی خۆردا دەمێننەوە. بەداخەوە ماوەیەکی زۆرە باسی ئەو بابەتە ئەکەین کە بە تایبەتی ئاو بە شێوازێکی ناتەندروست ئەگوێزێتەوە لە کارگەکانەوە بۆ کۆگاکان لە کۆگاکانەوە بۆ مارکێتەکان لە مارکێتەکانیشەوە بۆ هاوڵاتیان بۆ نمونە ئاو پێویستە لە پلەی گەرمی ژوورا دانرێت تیشکی خۆر لێی نەیە واتە ئەویش لە خوار 25 بێت چونکە بە دڵنیایی ئەو پلاستیکەی کە ئاوەکەی تایە دەرەجەی حراری لەسەر و 25 بێت یان تیشکی خۆر لێی بە پێکهاتەی پلاستیکە کە زۆر جار heavy metal یشی تایە شیە بێت و تێکەڵی ئاوەکە بێت کەمەش بە دڵنیای کاریگەر ڕاست خۆی بەسەر جار بیانوی ئەوە هەیە کە لە کارتۆنایە واتە لە قەبایە ئەمە هیچ وەکو باسم کرد تەنها تیشکی خۆر پێوەر نییە ینی ئەگەر بێت و پلەی گەرمیەکەشی بەرز بێت دەگەر لە کارتۆنی شابێت لە دەرەجەی حراری سەر 25 بە دڵنیاییەوە هۆکارە بۆ شیبوونەوەی بەشێ لە پێکهاتەی پلاستیکی کە ئاوەکەی تیایە بۆیە بەداخەوە تاکو ئێستا ئەو دیاردەیە هەر بەر بڵاوە لە ساڵانی ڕابردووە تا ڕادێکی زۆر باش بەرەو باشی ڕۆی بەڵام ئێستا خەریکە دەست پێکاتەوە بۆیە پێویستە هاوڵاتیان یەکەم هۆشیار بن لەو شوێنانەی کە خواردن و خواردنەوەکان لە دەرەوەی مارکێتەکانیان دانێن شوێنی گونجاوە داینانێن لیان نەکڕن دووەم خاوەن مارکێتەکان ڕێگە نەیەن لە ناو مارکێتەکان خواردن لە دەروی مارکێتەکان سێمیش لانی پەیوەندار ڕێگری بکات لەو حاڵەتە بەڵام بەنسبەت ئاوەوە ئاو بە شێوەی گشتی بە ئۆزۆن تاقیمەکرێ بە گازی O3 ینی کاریگەری ئاو لە خواردنەکانی تر زیاترێ بەگەر تیشکی خۆر بەریکەوێ بە ئۆزۆن تاقیمەکرێ ئۆزۆنە ئۆکسجین O3 ە ئەگەر تیشکی خۆر بەریەکەی ئۆکسجینێکی شیە بێت ئۆکسجینێکی چالاک دروستەکە ئەم ئۆکسجینە چالاکە بە دڵنیاییەوە کاریگەری ڕاستخۆی بەسەر تەندروستیمان ئەبێتەوەی کە بەرگری لەش نەیەڵێت لە مروری زەمەن یانی بە بەردەوامی ئەگەر بەو شێوازە ئاوێک مامەڵەی لەگەڵا بکرێ بە تیشکی خۆر دانرێ دوور نەبێتەوە هۆی نەخۆشی شێرپەنجە. ئەم قسە بۆ ئەو خواردنەوانەش دروستە کە بمنە لە قوتوو یان لە شوشەیە هەڵدەگیرێ؟ بە دڵنیاییەوە هەموو خواردنانەی کە پلەی گەرمی ئەچێتە بەرزەوە بە تایبەتی بۆ نە ساردی کە شەکری تیایە بیئەیەکی گونجاوە و بەروبوومەکانی تر شەربەت ئەمانە کە لە دەرەوەی مارکێتەکان دانرێن بە دڵنیایەوە ڕەنگی تێکرێن کە ڕەنگەکانیش زۆر جار ڕەنگی سناعین دەستکردن ڕەنگی سروشتینی واتە بۆ نە تۆ شەربەتێکی پرتەقاڵە کڕی بە ڕەنگی پرتەقاڵ خۆی دروست نەکراوە بە ڕەنگێکی دەستکرد دروستکراوە بە دڵنیایەوە ئەمانە کاریگەری زیاتری بێ لەسەر تەندروستیمان چونکە هەموو خۆراکانە پێویستە بە تایبەتی شەربەت و ساردیوانە پێویستە لە دەرەجەیەکی حراری خواردەوە دابنێن نابێت لە ناو مارکێتەکەشا پلەی گەرمی بەرزا دابنرێت واتە گەر لە مارکێتەکەشا بێت پێویستە پلەی گەرمی گونجاوی بۆ فەراهەم بکرێت. زۆر باشە بابەتێکی تر هێلکە لە سەرەتای قسەکانمانەوە باسمان نەکرد مەرجەکانی هەڵگرتنی هێلکە چۆنە هەندێک جار بە هەمان شێوەی ئاو دەبینین هێلکەش لە بەردەم تیشکی خۆردا دادەنرێت ئەمانە دروستن یاخود ئەیخینە بەفرگرەوە هەندێک جار؟ بەنسبەت هێلکەوە پێویستە لە بەڕادا هەڵبگیرێت واتە لە بەشی خوارەوەی سەلاجە گەر لە ماڵەوە بێت هەڵبگیرێت خۆی هێلکە تەمەنی بۆ مانگێکە بەڵام ئەگەر پلەی گەرمیەکەی بەرز بێت shelf life ی هێلکەکە تەمەنی ژیانی هێلکەکە کورتە بێتەوە بەڵام یەک تاقینەوەی زۆر ئاسان هەیە بۆی هاوڵاتی ئەگەر هێلکەیەکی کڕی بۆی دڵنیابێت لە سەلامەتی هێلکەکە لە ماڵەوە توانێت خۆی تێستێکی بۆ بکە ئەگەر هێلکەکە بەسەریش نەچوو بەروارێکی زۆریشی مابێت زۆر جار بەداخەوە بینین ئەو هێلکانە هاوردە ئەکرێ و دوای ئەو بەرواری لێدرێت واتە هاتووەتە کوردستان ئەمجا بەرواری لێدرێت بۆیە تەنها بەرواری بەسەرچوون پێوەر نییە بۆ نمونە دەفرێکی ئاو بێنە هێلکەکە بکەرە ناو دەفرە ئاوەکەەوە ئەگەر هێلکەکە لە باری پانی چۆ بەشی خوارەوەی ئاوەکە ئەو بەدڵنیاوە هێلکە تازەیە واتە تەندروستە بەکاری بێنی و تازە هێلکەکە بەرهەم هێنراوە بەڵام ئەگەر هێلکەکە بە باری قوچەکی چۆ بەشی ناوەڕاستی ئاوەکە ئەوە تەمەنی لە 7 بۆ 10 ڕۆژایە ئەوش بە دڵنیاییەوە هەر سەلامەتە بەکاری بێنی بەڵام ئەگەر هێلکە سەر ئاوەکە کەوت ئەوە بە دڵنیاییەوە تەمەنی لە مودەی سەڵاحی خۆی تێپەڕیەوە هێلکەکە خراپ بووە شیای بەکارهێنان نییە واتە تەنها من خۆم زۆر جار بینیومە هێلکەم کڕیەوە هەر بۆ ماڵی خۆم پشکنینم بۆ کردە سێرەکەم ڕاستە پێی بەروارەکەی بەسەر نەچوو بەڵام لەوانەیە لە کۆگایەکە دانرێ بە دەرەجەی حەراری لەسەر و سیەوە بێت بە شێوازێکی ناتەندروست گوێزرابێتەوە یان زۆر جار بەروارەکەی دوای ئەوە بەرواری لێدرابێت بۆیە بە دڵنیاییەوە ئەوە زۆر زۆر زەرورە چونکە هێلکە سەرچاوەی گواستنەوەی بەکتریای سالمۆنێلایە ئەگەر مودەی سەلاحەکەی بەسەر چوو بە شێوازێک تەندروست مامەڵەی لەگەڵ نەکرا. باشە ئەو کەسانەی کە لایەنی پەیوەندیدارن و کاریان یاخود ئەرکیان چاودێریکردنی سەلامەتی خۆراکە تا چەنە گرینگە شارەزاییان هەبێ لە بابەتی خۆراکدا کاک لەشکر؟ یەک دیاردە هەیە بەداخەوە لە هەرێمی کوردستان تاکو ئێستا گرنگێکی ئەوتۆ بە پسپۆرانی زانستی خۆراک و کۆنترۆڵی جۆری نەدراوە واتە. لە شوێنە گشتیەکان بە تایبەتی لە کەرتی تەندروستی و quality control ە ڕێگایان بۆ فەراهەم نەکراوە. لە ساڵی 2011 هیچ دەرچوویەکی زانستی خۆراک و کۆنترۆڵی جۆری لە هەرێمی کوردستان دانەمەزراوە کە دەیان دەرچووی هەیە. لە هەرێمی کوردستان چەندین دەرچووی خۆراک و کۆنترۆڵی جۆری هەیە کە ئەچن لە پارێزگاکانی تری کەرکوک، دیالە، ئەمانە حکومەتی عێراق ئێستا دامەزرانی کردووەتەوە بۆ هاوڵاتیانی لە هەرێمی کوردستان پسپۆڕی ئەو بوارەن لەوێ خزمەتیان پێکا، بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان تاکو ئێستا گرنگی بە بوارە نەداوە. توانم بڵێم لە کۆی هەرێمی کوردستان زیاد کەمتر لە 30 کەس کە پسپۆری خۆراکن لەو بوارە کارەکەن. زۆر جار لە تاقیکان ئەوانەی کە کارەکەن پسپۆری خۆراک نین، لەگەڵ ڕێزما بۆ پسپۆرانی تر کە ئەوان پسپۆڕیان پشکنینی خوێن و پشکنینی مرۆڤە، بەڵام پسپۆری خۆراک چەند ساڵ لە زانکۆ خوێنوێتی بۆی کە بتوانێت پشکنین بۆ خۆراکە سابینەوەی کە تێبینیمان کردو زۆر جار خریجی فیزیا و کیمیا لە تاقیگانە بڕیار لەسەر کۆی خۆراکێن یان زۆر جار ئەو کەسانەی کە لە بواری سەلامەتی خۆراکا کارەکەن لە ساانەوە تێدوان بڵم یاریدەری پزیشکن کە من بە دڵنیاییەوە ئەوان لە بواری پزیشکیا ئەوان لە بواری پزیشکیا شارەزان لە بواری خۆراکە شارەزاییتان نیە. زۆر جار برین پێچمان هەیە بڕیار لەسەر خۆراکە بە دڵنیاییەوە کەسی پسپۆڕ ئەبێ بڕیار لەسەر خۆراک بات چونکە خۆراک چۆنە ڕێ لە ڕووی زانستیەوە ئەبێت سەرچاوەیەکی زانستی باش دەبێت ئەنجا توانی بڕیار لەسەر خۆراک بڕیاری ئەم کەسانە لە جێگەی خۆی نیە کاک لەشکر. بە دڵنیایە زۆر جار بینیومانە بڕیار دراوە لەسەر خۆراک کە لە شوێنی خۆی نەبوو یانی بۆ منە تۆ بێت تەوازن ڕاگری لە بینی هاوڵاتی و خاوەن کارەکە یانی تۆ نابێت زەرەر لە خاوەن کارەکە بیت بە بڕیارێکی نادروست. زۆر باشە کاک لەشکر تۆ بەرکەوتن هەبووە لەگەڵ یان لە ڕووی ئەزمونەوە بەرکەوتنت هەبووە لەگەڵ کاسبکارانە ویژدانیان چۆن بۆ تا ئێستا لە شێوازی هەڵگرتنی خواردندا لە شێوازی هەڵگرتنی خۆراکدا لەگەڵەوەدا چەند جارێکیانی ڕێنمایی بان بینیوە ڕێنمایی بڵاو کراوەتەوە سەبارەت بۆ هەڵگرتنی جۆرە جیاوازەکانی خۆراک. ئەتوانم بڵێم دوو جۆرە بەشێکی زۆری هاوڵاتی لە ڕووی ویژدانەوە حەزەکات شتێکی باش کات بەڵام شارەزایەکی ئەوتۆ نییە ئەوەش کە کەمتەرخەمیەکەی گەڕێتەوە بۆ لایەنی پەیوەندیدار ئێمە لە ساڵی 2015 هەوڵمانە کە کۆرسێکی سەلامەتی خۆراک بکەینەوە بۆ شوێنە گشتیانەی کە کاری خۆراکەکەن بۆ نمونە لە وڵاتانی پێشکەوتوو لە سەرتاسەری وڵاتانی پێشکەوتوو کەسانی کە لە بواری سەلامەتی خۆراک کارەکەن کۆرسێکی سەلامەتی خۆراک ئەبین بۆ ماوەی 25 کاژمێر لە هەفتەیەک کە ئەو کۆرسە بینن کە ڕێنمایی تەواویان پێیەن چۆن مامەڵە لەگەڵ خۆراکا بکەن، بۆنە تۆ کارمەندێک کە ئەچێ لە مارکێتێک کارەکا هەتا ئەو بڕوانامەی نەبێت ڕێگەی پێ نادرێت لە مارکێتەکەیا کار بکا، بەداخەوە توانم بڵێم بەشێکی زۆری ئەو کارانەی کە ئەکرێ بەهۆی ناشارەزاییەوەیە، واتە ئەو کەسانە شارەزا نین لەو بوارەیە بەهۆی ناشارەزایەوە بڕیار لەوەن، بەڵام خەڵکی بێویژدانیش هەیە بەداخەوە زۆر جار بینیومانە کە بەرواری خۆراکە سوڕەزانێ کە بەسەرچۆی گۆڕێت، گۆشتەکە گۆشتی هیندیە وردیەکاو بە گۆشتی fresh ئەیفرۆشێ بە هاوڵاتی کە 4000ی پیاوە یا بە 16 هەزار چەندین جۆری تر بۆنە جگەری هاوردەکراوە بەداخەوە کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستان بڕێک زۆر جگەری هاوردەکراو هەیە و بە جگەری fresh لە خواردنگە و شوێنە گشتەکان ئافرۆشێ بە هاوڵاتیان کە لە ساڵی 2007ەوە وەزارەتی کشتوکاڵ قەدەغەی کردووە کە ڕێژەیەکی زۆر نیتراتی تیا بەکاردێنرێ هاوڵاتی زۆر هاوڵاتی هەیە ئەزانێ کە ئەمە مەمنوعە قاچاغە بە شێوازێکی ناتەندروست لە ڕێی مێکزەمینیەوە لە سنوورەکانەوە گوێزێتەوە پارێزگاکان و لە خواردنگەکان ئافرۆشێ من بە دڵنیاییەوە ئەوانە لە ڕووی ویژدان و هیچ ویژدانێکیان نیە چونکە تۆ خۆراکە گەر بزانی خراپ بووە بە دڵنیایەوە کاریگەری لەسەر تەندروستی هاوڵاتیان ئەبێت بیفرۆشی وەک وایە ژەهرێک دەرخواردی خەڵکدا بێت. زۆر باشە ئەوە هەر خۆی وەڵامی پرسیارێکیش بویستم ئاراستەی تۆ بکەم جیاواز لەوە کاک لەشکر بابەتی تەماتە و یاخود بڵین سەوزەکان و میوەکان هەندێک جار ئەمانیش بە هەمان شێوە لە پێش خۆردا دادەنرێن بینیومانە شووتی کاڵەک تەماتە شیلک ئەمانە لە پێش خۆردا دانراون ئەمانە دروستن شێوازی هەڵگرتنیان چۆنە چ لە ماڵ بێت چ لە ناوەندەکانی فرۆشتن بێت. بەنسبەت سەوزە و میوەکانەوە گەر بە شێوەی گشتی باسی کەین بێجگە لە شێوازی هەڵگرتنەکە بەداخەوە تاکو ئێستا کەمتەرخەمییەکی گەورەیە لە بواری سەوزە و میوە کە ئەو پشکنینانەی کە لایەن وەزارەتی کشتوکاڵەوە لایەن لایەنە پەیوەندیدارەکانەوە بۆ سەوزە و میوە ئەکرێت تەنها پشکنینی فیزیاییە لە ڕێگەی چەقۆیەکەوە قاشیەکە و سەیرەکە ئەڵێ ئەمە شیاوە یان نەشیاوە بە دڵنیاییەوە لە ڕووی زانستیەوە ئەوە پێوەر نییە ئەو سەوزە میوانەی کە داخلی هەرێمی کوردستانە بن یان ئەوانەی کە لە هەرێمی کوردستان بەرهەم دێنرێت ڕێژەیەکی زۆر پەینی کیمیایان بۆ کار دێنرێت من بەدواداچوونێکی وردم کردەوە بۆ بابەتە 80% ئەو میوانەی کە داخلی هەرێمی کوردستانە بێت ئەتوانم بڵێم ڕێژەی نیتراتیان بە پێی ستاندارد نییە لە ستانداردی خۆی زیاترە واتە ڕێگە پێدراو نییە بۆنە لە وڵاتی ئێرانەوە سەوزە و میوەکان زۆربەی وڵاتانی دراوسێی وڵاتی ئێران ڕێگەی پێ نایەن بەشێک لە سەوزە و میوەکانی داخلی وڵاتانە بێت لەبەرئەوەی کە ڕێژەیەکی زۆر نیتراتی تیایە ڕێژەیەکی زۆر پێنی بۆ بەکاردێنرێت بۆ ئەوەی کە بەروبوومەکە گەورە بێت زوو گەورە بێت واتە ئینتاجی زۆرتر بێت بەڵام لە هەرێمی کوردستان تاکو ئێستا پشکنی کیمیایی بۆ بەروبوومە کشتوکاڵەکان بە هیچ جۆرێک ناکرێت کە ئەمەش مەترسی گەورەی ئەبێت لەسەر تەندروستیمان بە دڵنیایەوە لە داهاتوو ئێمە زۆر جار ئەڵێین خواردنی مەعلەب خراپە لەبەرئەوەی ڕێژەی نیتراتی بەرزە ئەم سەوزە و میوانە تۆ بە خواردنێکی fresh ی خۆی بە خواردنێکی تەندروستی خۆی زۆر جار کاریگەری ڕاستخۆی بە لەسەر تەندروستی ئەوانەی ناوخۆش. بەداخەوە ئەندازیارانی کشتوکاڵی تیا ڕۆڵێکی ئەوتۆیان نەبینیوە، ڕێژەیەکی زۆر پەینی کیمیایان بۆ بەکاردێنرێ. بە نسبەت سەوزە و میوەکانەوە بە دڵنیایی ئەوانیش ڕێژەیەکی زۆر ئاویان تیایە، وەکو باسم کرد پێویستە لە پلەیەکی گەرمی گونجاوە هەڵبگیرێ، واتە پێویستە لە بەڕادا بێ، بە هیچ شێوە نابێ تیشکی خۆر لێ با. بە دڵنیاییەوە ئەگەر بێت و بەکتریاش لەسەری گەشە نەکات، تۆزێ درەنگتر بەکتریا سەر سەوزە و میوەکان گەشە ئەکات، بەڵام بەهای خۆراکی نابێ. بۆ نمونە تۆ سێوێک ئەکڕی ئەی خۆت هیچ سوودێکی لێ نابینیت، چونکە لە ڕێگەی ئەو تیشکی خۆرەوە کە لێی دراوە ڕوتوبەکەی تەبەخوری کردووە بەها خۆراکی بەشێکی زۆری لەدەستداوە بۆیە زووتریش تێکەچێت بۆیە پێویستە سەوزە و میوەکانیش بە هەمان شێوەی بەرهەمە شیرەمەنیەکان لە بەڕادا هەڵبگیرێن یان لەو دوکانانەی کە فرۆشگای سەوزە و میوەن پێویستە بەلانی کەمەوە بەلانی کەمەوە لە وەرزی هاوینە موبەڕدێکی تیاوە بۆی کە سەوزە و میوەکان مودەیەکی زیاتر بمێنێتەوە. باشە با بینە سەر ماڵەکانمان هەندێک جار بۆ منە بەرهەمە شیرەمەنەکان، بەرهەمی ماست، پەنیر ئەم بابەتانە لە نێو بەفرگرەکەدا هەڵدەگرین، کارەبا بڕێ چەند کاتژمێرێ بەفرگرەکە کوژێتەوە دووبارە هەڵدەبێتەوە ئەمانە کاریگەریان دەبێت لەسەر چۆن بڵێ لەسەر ئەو بەرهەمەی کە ئێمە لە ناو بەفرگرەکاندا هەڵمانگرتوون. بەنسبەت بەفرگرەکانی خۆمانەوە ماست لە بەفرگرا نابێت هەڵبگیرێت، پێویستە لە بەشی خوارێ بەفرگرەکە هەڵبگیرێت، بەڵام بە دڵنیایی ئەو بەروبوومانەی کە لە بەفرگرا هەڵەگیرێت ئەگەر بێت و خاو بووە پێویستە ڕاستخۆ بەکاربێن، نابێت جارێکی تر بەفرگرەکە بەسەر ببێت، بەردەوام چاومە لەسەر بەفرگرەکانمان بێت لە ماڵەوە، گەر بۆ نمونە گۆشتی تیا یان ماست پەنیری تیا یان جۆرێ لە مریشکی تیا ماسی تیا هەموو پێکاتانەی کە بە سوێکرێتە بەشی بەفرگرەوە ئەگەر خاو بۆ بە دڵنیاییەوە وەکو باسم کرد ڕاستخۆ توانی بەکاری بێنی بەڵام ئەگەر جارێکی تر بیبەستێتەوە بە دڵنیایەوە بایی خۆراکی لەدەستایە واتە هیچ سوودێکی زانستی نابێت بۆ تەندروستی مرۆڤ. زۆر چاکە کاک لەشکر حەمید ئەندازیاری خۆراک سپاس بۆی میوانی ئێمە بووی کاک لەشکر. زۆر سپاس. سپاس بۆ تەواو تەواوی زانیارەکانت. ڕۆژی.